با دەست پێ بکەین. سڵاوتان لێبێ هاوڕێیان ژیر زیادتان لەگەڵە channel ی یوتیوبی ژیر زیاد ئەمڕۆ شیکردنەوەیەکی بێ spoiler و بە spoiler لە بۆ فیلمی جۆکەر دەکەم بیدایەتی ڤیدیۆیەکەی بێ spoiler ە تێڕوانین و خوێندنەوەیەکی گشتی خۆمە بۆ فیلمی جۆکەر و لە ناوەڕاستی ڤیدیۆیەکەش ئاگادارتان دەکەمەوە کەوا spoiler دەست پێ دەکا واتە باسی وردەکاری فیلمەکە دەکەم و چیڕۆکی شی دەکەمەوە واتە لە ناوەڕاستی ڤیدیۆیەکە ئەو ڤیدیۆیە بۆ ئەو کەسانە نییە کە فیلمەکەیان نەبینیوە بەڵام ئەو کەسانەی کە نەیاندیتیە بەخێر بێن با پێتان بڵێم جۆکەر چییە و پێویستە بیبینی یاخود نا. فیلمی جۆکەر باسی کارەکتەری جۆکەر دەکا جۆکەر ئەگەر نایناسی و گوێت لێ نەبوو ئەکیدم کە گوێت لێ بووە ئەگەر تەماشای ئەو ڤیدیۆیەی بم بکەی کەواتە جۆکەر دەناسی بەڵام ئەگەر نایناسی جۆکەر کارەکتەرەکە لە کۆمیکەکانی DC واتە ئەو کارەکتەرەیە کە پێچەوانەی باتمانە لە فیلمی Dark Knight بینیومانە کە بروس وەین هەیە واتە باتمان هەیە و پێچەوانەکەی ئەو هەیە کە جۆکەرە جۆکەر کە کەسەکی خراپە بەڵام هۆکاری هەیە بۆچی ئەوەی کە خراپە و لە فیلمی جۆکەریش باسی ڕابردووی جۆکەر دەکا origin story ە واتە باسی دروستبوونی کارەکتەری جۆکەر دەکا لۆ چ کابرایەک بە ناوی ئارثەر دەبتە جۆکەر. فیلمی جۆکەر 2019 کە واکین فینێکس ڕۆڵی جۆکەر دەگێڕی و تۆد فلیپس کاری دەرهێنانی لەبۆ کردیە فیلمێکی نایابە هۆکارەکەی چیە کە نایابە لەبەرئەوەی لە بیدایەتەوە لە یەکەم لەقتەی فیلمەکەی واتە یەکەم دیمەنی فیلمەکەی ئارثەر دەبینی دەیەوێ ببتە کەسێکی کۆمیدی بەڵام کۆمەڵگە ئایا قبوڵی دەکا یاخود نا ئەوە لە بۆ شیکردنەوەی دووەمم کەوا spoiler ەکەیە. ئارثەر کە واکین فینێکس ڕۆڵەکەی بەرجەستە دەکا ڕۆڵێکی نایاب نواندنێکی هەرە نایاب پێشکەش دەکا پێم وابی باشترین نواندنە لە 2019 کە شایستەی ئۆسکاریش بی پێم وایە پێویستە ئۆسکاری باشترین ئەکتەری سەرەکی لە نواندنی ئەکتەری سەرەکی بدرێتە واکین فینێکس لە بۆ نواندنی ڕۆڵی جۆکەر چونکە بەڕاستی ئەو کارەکتەرەی زیندی کردووە چونکە فیلمەکە لە چرکەی یەکەم تا کۆتا چرکە ینی دیمەن یەکەم و تا دیمەنی کۆتایی بەردەوام ئارثەر لەسەر کامیرەیە بەردەوام ئارثەر نیشان دەدا زۆر زۆر زەحمەتە بتوان کەسێک بتوانی ڕۆڵێکی وا گەورە ڕۆڵێکی وا زەحمەت و ئاڵۆز کەسێک کە بەردەوام two face ی هەیە هەم دەبی مرۆڤ بی و هەم دەبی جۆکەر بی چونکە جۆکەر مرۆڤێکی ئاسایی نییە و بەخۆشی کەسێکی ئاساییە بەڵام لەوانەیە کێشەی دەروونی هەبی زەحمەتە کەسێک بتوانی لە ڕێگەی چاو زمان هەڵسوکەوت و حەرەکاتی دەستی بتوانی ئەو نواندنە پێشکەش بکا لەسەر شاشە و وا بکا کە ئەتوو خۆشت بوێ لە ئەساسەوە نابێ خۆشت بێ لەبەرئەوەی کەسێکی خراپە ئیشی خراپ دەکا بەڵام نواندنەکەی واکین فینێکس و تەسویرە نایابەکەی تۆد فلیپسی وا دەکا ئەتۆ کارەکتەرەت خۆش بوێ کە ناشبی خۆشت بوێ بۆیە پێم وایە ئەو کەسانەی کە حەز دەکەن فیلمی جۆکەر ببینن پێویستە بیبینن ئەگەر حەزشت لە فیلمە کۆمیکەکان نەبووە مەسەلەن فیلمەکانی مارڤڵ نەبووە تا ئێستا فیلمەکانی DC نەبووە وەکو باتمان و سوپەرمان تەرتیبات و شت پێویستە فیلمی جۆکەر ببینی لەبەرئەوەی لە چرکەی یەکەم تا کۆتایی چرکە فیلمێکی نایابی سایکۆلۆژی درامایی فیلمێکە پێم وابی یەکە لە باشترین فیلمەکانی ئەمساڵ جارێ ناڵێم باشترین فیلمی ئەمساڵ لەبەرئەوەی تا تا کۆتایی 2019 دەبی فیلمەکان هەموو بینم ئینجا بڕیار دەدەم. ئەگەر نەت بینیوە لێرە ڕا ڤیدیۆیەکە ڕاگرە و وازی بینە ئەگەر گوێشی پێ نادەی بەخێر بێی با دەست بە شیکردنەوەی تەواوی فیلمی جۆکەر بکەین. لە دیمەنی یەکەم ئارثەر دەبینین واکین فینێکس ڕۆڵەکەی دەگێڕی یەکەم چرکەی ئەو فیلمەی ئارثەر دانیشتوە بەرامبەر ئاوێنەیەک دەیەوێ ببتە clown ببتە موهەڕیجە یەکەم حەڕەکەشی کە دەیکا دەوی وا لێ دەکا smile دەیەوێت پێبکەنی بەڵام بە چاوەکانی دەبینین کەسێکی زۆر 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 damage ە واتە کەسەکە زۆر لە ناخۆشیدایە هەست بە ئازار دەکا زەرەری پێگەیشتە لە ژوورەوە کەسەکە نەخۆشی هەیە هەست دەک هەست بە نەخۆشە دەروونەکەی دەکەی بینەر تێدەگا ئەو کابرایە دەیەوێ clown ی بکە موهەڕیجی بکە بەڵام ناتوانی بیکە لەبەرئەوەی کۆمەڵگایەکەی قەشمەری پێ دەکەن و لێ ناگەڕێن وا بکە کە خەڵک پێ بکەن. ئارثەر وەکو داهاتەکی مانگانەی خۆی ئیشی موهەڕیجی دەکا بەڵام لەیەکەم لە بیدایەتی فیلمەکەی دەبینن خەڵک بەرهەڵستی دەکا و لێی دەدەن و ئەزێتی دەدەن لەسەرئەوەی کە نابی ئەو ئیشەی بکا. دواتر بۆمان بەدیار دەکەویتن کەوا ئارثەر کەسەکە بەردەوام لە ماڵەوە دەژی، دایکێکی هەیە دایکی خۆی زۆر زۆر خۆش دەوێ. هۆکارەکەی چیە کە دایکی خۆی ئەوەندە خۆش دەوێ؟ لەبەرئەوەی لە منداڵیەوە لەگەڵ دایکی ژیاوە، دایکیشی زۆر هۆگری خۆی کردێ. ئەوە مەعنای ئەوە نیە کە دایکی ئارثەر، ئارثەری زۆر خۆش دەوێ کە دایکی ناوی پێنیە وابزانم ئەگەر لە بیرم بی. ئەگەر غەڵەتیش بووم بۆم ڕاست کەنەوە لە comment، بەڵام زم ناوی پێنیە، پێنی واتە دایکی ئارثەر، ئارثەری زۆر خۆشدەوێ و هۆگری خۆی کردیە، بەڵام ئەوە مەبەستەکی تێدایە، واتە مناپڵیە، منافقە، دایکی زۆر زۆر منافقە، لۆ وای کردیە ئارثەر ئەوی خۆش بوێ، لەبەرئەوەی دایکی بەخۆی نەخۆشی نەفسی هەیە، لە منداڵیەوە ئەو کوڕەی وا هۆگری خۆی کردیە، چونکە کەس نەبووە لە دەوروبەری، هەموو خەڵک پێیان وتوە تۆ شێتی نابی لەگەڵ ئەمە بژی، تەنانەت دایکی ئارثەر لە ماڵی تۆماس وەین واتە باوکی باتمان کاری کردیە، لەوێ نازانم خزمەتکار بوو یان لە کۆمپانیاکەی وی کاری کردیە بەڵام دەزانین کەوا لە ماڵی وەین عایلەی وەین واتە ماڵی تۆماس وەین کاری کردیە لە ماڵی باتمانی یعنی بابی باتمانی شتە نەوتە باتمان بەڵام بابی باتمانی دەکە خەریکی نووسینی چەند نامەیەکە لە بۆ تۆماس وەین دەیەوێت نامەی بۆ بنووسی. ئارثەر نامەکان دەخوێنێتەوە دەبینی دایکی پەیوەندیەکی خۆشەویستی لەگەڵ تۆماس وەین هەبووە. ئارثەر یەکسەر بیر دەکاتەوە دەڵێ okay ئەگەر دایکم پەیوەندیەکی خۆشەویستی لەگەڵ تۆماس وەین هەبووە کەواتە ئەمن لەوانەیە کوڕی تۆماس وەین بم. تەمان تەنانەت ئارثەر وا بیر دەکاتەوە وا دەیەوێ وا بیر بکاتەوە و دەیەوێ قەناعەت بە خۆی بینی کە تۆماس وەین واتە باوکی باتمانی بابیتی دەکاتە نیو برای باتمانی، نیو برای بروس وەینی. بۆیە ئارثەر هەوڵدەدا بچێتە لای ماڵی تۆماس وەینی، لەوێ لەبەر دەرگایەکەی وەکو لە trailer ەکەش دیارە دەیەوێ بروس وەینی ببینی، کوڕی تۆماس وەین واتە باتمان بە منداڵی ببینی. کاتێک دەیبینی یەکەم شت کە دەیەوێ بیکە ئەوەیە کە جگە لە هەندێک قسەی قۆڕ لەگەڵ دەکا و هەندێک حەرەکاتی پێ نیشان دەدا و خۆی پێ نیشان دەدا کەوا کارەکتەرەکە دەیەوێت خەڵکی بە پێکەنی بینی، دەیەوێ بە زۆری وا لە بروس وەینی بکە کە پێ بکەنی، بیکاتە ئەو کەسایەتی کە لە ناخیدا هەیە. بەڵام ئالفەرد دێتن، ئالفەرد ئەگەر دەیناسن لە فیلمەکانی باتمان ئەو کەسێک کە دەستە ڕاستی باتمانە وتە بروس وەینە دێتن دەیەوێ لێی دوور خاتەوە دەڵێ ئەتوو شێتی جارەشکە نێوێ ئێرە. ئارثەر زۆر هەوڵ دەدا پێی بڵێ دەڵێ من دەمەوێ قسە لەگەڵ تۆماس وەینی بکەم هۆکارەکەش چی دەوێ قسە لەگەڵ بکا دەڵێ کە ئەو لەوانەیە بابم بیتن ئەم دەمەوێ قسە لەگەڵ بابم بکەم بەڵام ئالفەرد دەڵێ نەخێر هەر لەسەر چیڕۆکەی ڕۆژێک لە سینەما ئارثەر دەستە ناو ژووری هۆڵی سینەما لە bathroom ەکەی واتە لە حەمامەکەی بە تۆماس وەینی دەڵێ ئەتوو بابمی ئەتوو داکی منت خۆشویستێ کەواتە تو بابمی لۆ تو ئیهمالم دەکەی تۆماس وەین قسەکی زۆر زۆر باش دەکات کە دەیەوێت لێی دوورخاتەوە ئەویش دەڵێت دایکت شێتە لەبەر ئەوەی زۆر هۆگری من بم بۆیە من دەرم کردووە یعنی ئەم کوڕی ئەتو کوڕی من نی دایکت شێتە ئەوانەی دروست کردیە ئەو شتانە لە مێشکی خۆی دروست کردیە و ئارثەر زۆر توڕە دەبێتن و دەنگی بەرز دەکات لەس تۆماس وەین تەوان تۆماس وەین کابرایەکی بەناوبانگی شاری گۆثەمە یعنی وەکو دەسەڵاتی دەسەڵاتێکی زۆری هەیە وەکو پارێزگاری ئەو شارەیە کارتنە دەیەوێت ببێتە پارێزگار لە فیلمەکەی بەڵام وەکو پارێزگاری ئەو شارەیە بۆکسێک لە ئارثەر دەدا و ئارثەر بریندار دەبی بە شێوازێکی زۆر زۆر توند لە ژوورەوە بریندار دەبی. دایکی ئارثەری کاتێک کە نەخۆش دەکەوی ئارثەر دەیەوێ دەستە لای شوێنێکی حکومی کە بیەوێ بزانی ئایا بەڕاستی ئەوە دایکی خۆیتی یاخود نا چونکە تۆماس وەین بە ئارثەری وت ئەتوو adopted کرای واتە هەڵگیرایەوە دایکت تۆی هەڵگرتتەوە دایک و باوکت تۆیان بەجێهێشتووە ئەو ئافرەتە تۆی هەڵگرتووە بەخێوی کردووی ئارثەر دەستە لای پیاوێکی ڕەشپێستە قەڵەوە دەڵێ فایلەکانی داکم دەوێتن ناوی دایک پێ دەڵێ فایلەکەی ناداتێ تەبعەن چونکە دەبی ئیمزا و شتی لەسەر بی ئارثەر فایلەکەی دەڕفێنی و دەخینتەوە ئەوە دایکی ئارثەری نییە بەڵکو ئەوە ئارثەری بەخێو کردیە بەڵام ئەو دایکی ئارثەرەی بە گەنجیش کێشەی دەروونی هەبووە کەسێک بۆ تەواو نەبووە زۆر لە ئارثەری دایە و مێردیشی لە ئارثەریان دایە بە منداڵی تەنانەت وایان لە ئارثەری کردیە کە مێشکی تێک بچی و نە نەخۆشی دەروونی هەبی بەڵام ئەوەندەیان لێدایە ئارثەر لە بیری نەمایە منداڵی چی بەسەر هاتیە بۆیە ئارثەر بۆی بەدیار دەکرد کە لە هەموو ژیانی دایکی درۆی لەگەڵ کردیە و دایکی بە ئەنقەست و خۆشەویستی بەرامبەر نیشانیان چونکە کەسەک بۆ بە تەنیا بووە پێویستی بە یەکەکی وە خزمەتی بکە و لەگەڵی بیتن ئارثەر زۆر توڕە دەبی لە کۆتاییش دایکی خۆی بە بالیفەکەی دەکوژی. تچ کە دەمەوێ باس بکەم لە شیکردنەوەی فیلمی جۆکەر ئەوەیە ئەو فیلمە لە چاوی ئارثەرەوە جیهانەکەی نیشان دەدات لۆیە ئارثەر کەسێکی جێی متمانە نییە لەوانەیە هەندێک لە لەقتەکانی فیلمەکەی وە سەد سەد ئەکیدم واشە لەقتەکانی فیلمەکەی ئەسڵەن هەر ڕووی نەدا تەنیا لە مێشکی ئارثەریە بۆ نمونە لە بیدایەتی فیلمەکەی کاتێک کە ئارثەر کەس باوەڕی پێ ناکا و کەس سیقەی پێ نییە و کەس تەمەشای ناکا ئارثەر کچەکی دەبینی لەناو مەسعەدەکی ئافرەتەکی دەبینی بە خۆی و منداڵەکەی و ئافرەتە ڕەشپێست لە فیلمی دێدپوڵیش هەیە وابزانم بەو کچە ئەو ئافرەتە کاردانەوەیەکی positive ی بەرامبەر ئارثەر دەبێتن و ئارثەر هەست دەکا لەوانەیە ئەو ئافرەتە تۆزێک لە مەعاناتی ئارثەری تێبگا بۆیە ئارثەر کاتێک کە دەستە ناو قیتارەکەی لەناو subway ەکێ لەناو قیتارەکیە هەندێک کەس دەیانەوێ اغتصابی ئافرەتەکی بکەن دەستدرێژی بکەنە سەر ئافرەتەکی ئارثەر پێدەکەنی زۆر پێدەکەنی خەڵکەکە ینی چەند پیاوەکن دایان دەستدرێژی بکەنە سەر ئافرەتەکەی واز لە ئافرەتەکە دێن و ئافرەتەکە هەڵدێ دێن لە ئارثەری دەدەن ئارثەریش دەمانچەیەکی پێ و هەر سێ کەسی دەکوژی کە سێ کەسن لە وۆڵ ستریتی ئیش دەکەن، یانی کەسی بەناوبانگی ئەو شارەنە و دەسەڵاتیان هەیە و دەوڵەمەندن. یەکەم کوشتنی ئارثەریە. ئارثەر تەنیا ئەو ئافرەتە لە مێشکی هەیە کە لەوانەیە تێی بگا. لە دوای کوشتنی ئەو سێ کەسە ئارثەر یەکسەر وەکو بڵێی وەکو جەمپەکە، لە فیلمەکەی جەمپ نییە بەڵام وەکو جەمپەکە، لە دوای کوشتنی وان یەکسەر دەستەوە ناو دەستەوە ناو شوقەکەی ئەو ئافرەتەی و و سێکس ئەنجام دەدەن ماچی دەکەن دەستن دەستنە ژوورە سێکس. یەعنی من کە دیتم بیدایەت گوتم نەو تکایە با بێرەدا نەڕۆ چونکە حەزم نەدەکرد ئارثەری ببینم جۆکەری ببینم خۆشەویست خۆشەویستی لەگەڵ ئافرەتێکی بکە لەبەرئەوەی جۆکەر وا جوانە و واشە کەسەکە دڵی مردیە باوەڕی بە یانی هیچ نوقتە زوعفەکی نییە بەڵام ئافرەتێک لەوانەیە بتە نوقتە زوعفی دوایە بۆمان بەدیار دەکەویتن نەخێر ئەو شتە هەر ڕووی نەدایە ئەو کچە هەر ئارثەری هەر ناناسی تەنیا یەک جار بینیویەتی ئارثەر لە مێشکی خۆی دروستی دەکا لە مێشکی خۆی وا بیر دەکاتەوە کەسەکەیە کە پێویستە بچتە لای و سێکسی لەگەڵ بکە یان خۆشی دەوێت. تەنانەت لە چەند جێیەکیش ئارثەر ئەو کچە دێتە پێش چاوی لەناو مێشکی وا دروست بووە کاتێک کە کاتێک کە لە کافێیەکیە stand-up کۆمیدیەکی دەکا واتە چەند نوکتەیەکی کۆمیدی دەڵێ لە شوێنێک تەمەشای خەڵکەکەی دەکا خەڵکە هەموو دانیشتینە ئەو کچە بەرامبەری دانیشتیە کە خۆشەویستە خەیاڵەکەی ئارثەری بەرامبەر دانیشتیە و پێدەکەنی کە نوکتەکەی پێکەنین نیە ئارثەر لە مێشکی خۆی داینایە کەسەکەیە حەز لە قسەکانی ئارثەر دەکا. چۆن بۆم بەدیار کەت کە ئەو کچە ئەو ئافرەتە خۆشەویستی ئارثەری نیە لەو کاتە بۆم بەدیار دەکەوێت کاتێک ئارثەر لە دوای داڕمانێکی دەروونی دەستە شوقەی ئەو کچەیەی و لەوێ دادەنیشی کچەکەش لە دواوە تەمشای ئارثەری دەکا و ئافرەت تەمشای ئارثەری دەکا نایناسی دەڵێ تۆ ئارثەر نی کە لە لە خوارەوەی ئەو هۆڵەی من دەژی لێ بەمە بەدیار دەکەوێت کە نەخێر ئەکسە ئەگەر بۆی ئەگەر girlfriend ی بی واتە خۆشەویستی بی تەبعەن دەڵێت تۆ چی دەکەی لێرە ئارثەر مشکلەکت هەیە یان نییە بەڵام بەمان بەدیار کەت کە بەڵێ ئەو کچە خۆشەویستی ئارثەری نییە بەڵکو لە مێشکی ئارثەریە. با باسی ڕۆبەرت دینیرۆی بکەین ڕۆبەرت دینیرۆ لە فیلمەکە هەیە ڕۆبەرت دینیرۆ ئەو کارەکتەرەی کە talk show یەکە واتە بەرنامە کۆمیدیەکەی پێشکەش دەکاتن. لە فیلمەکەی وا نیشان دەدا ئارثەر دەچتە ناو بەرنامە talk show یەکەی ڕۆبەرت دینیرۆی لەوێ ناوی مێریە ڕۆبەرت دینیرۆ لێرە ناوی مێریە لە talk show یەکەی ئارثەر دەبینین دانیشتیە و هاوار دەکات دەڵێ مێری تۆم خۆش دەوێ spotlight ەکە دێتە سەر ئارثەری، مێری ئارثەری هەڵدەستێنێتەوە و دەڵێ وەرە خوارێ، دەستی لە مل دەکا و دەڵێ بریا کوڕێکم هەبایە وەک تۆ بە. بەڵام دواتر کاتێک کە دایکی ئارثەری نەخۆش دەکەوی دەکاتە نەخۆشخانەی، ئارثەر سەیری تەلەفزیۆن دەکا، ڤیدیۆیەکەی خۆی دەبینی کاتێک لە کافێیەکەی stand-up ەکەی کردیە، ڕۆبەرت دینیرۆ واتە مێری ئەو ڤیدیۆیەی وەکو قەشمەری پێکردن بەکار دێنی لە بەرنامەکەی خۆی. واتە دیمەنی یەکەم کاتێک کە ئارثەر لە talk show یەکەی بوو، ئەو دیمەنەش خەیاڵە لە مێشکی ئارثەرە لە مێشکی خۆی ڕوویدایە گەنا بەڕاستی ڕووی نەدایە چونکە ئەگەر بەڕاستی ڕوویدابا مێری قەشمەری بە ئارثەری نەدەکرد وەکو ئەوەی کە نایشی ناسی چونکە لە فیلمەکەی لەوێ دەڵێ check out this guy یانی دەڵێ سەیری ئەو پیاوە بکەن وەکو بڵێی نایناسی. با باسی پێکەنینەکەی ئارثەری بکەم ئارثەر لە منداڵیەوە نەخۆشیەکی هەیە کاتێک کە زۆر قەلەق دەبی یان دەترسێ پێدەکەنی و کۆنترۆڵی پێکەنینەکەی خۆی پێ ناکرێ واتە ئافرەت بە ئەنقەست پێناکەنی بە مەبەست پێناکەنی نەخۆشیەکی دەروونی هەیە وای لێ دەکا پێبکەنی دکتۆرەکان عیلاجی دەرمانیان دایتێ کەوا ئەو عیلاجانە بخوا باشتر دەبی بەڵام زۆر کاری لێ ناکەن بەرەبەرە کاری لێ دەکەن بەڵام بەهۆی ئەوەی کە ئەو ڕێکخراوەی پاڵپشتی ئەو نەخۆشانەی وەکو ئافەری دەکەن لایەنی داراییان دەپچڕێ لەلایەن سەرمایەدارەکانی شاری گۆثەم لایەنی داراییان دەپچڕێ و چی دیکە پارەیان نادەنێ ئارثەر عیلاجەکانی وەرناگری بۆیە بەیەکجاری مێشکی خۆی لەدەست دەدا واتە پێکەنینەکەی ئارثەری نەخۆشییە بۆیەش دەبین کاتە کە پێش دەکەنی چاوی هەر بە غەمە وەها واتە هەر بیر دەکاتەوە کە پێ نەکەنی دەیەوێت کۆنترۆڵی خۆی بکە کە پێ نەکەنی بەڵام هەر پێ دەکەنی تەنانەت لەیەک لە stand-up ەکان ئارثەر تەواو هەوڵدەدا خۆی بگری قسە لە بۆ خەڵکی بکە بەڵام پێکەنینەکەی ڕێگەی پێنادات چونکە لۆ لە ژوورەوە نەخۆشی هەیە کە قەلەق بی یان nervous بی پێکەنین دەیگری. با باسی ماسکەکەی بکەین کاتێک کە پۆلیس بۆی بەدیار کەوت کە clown ەکە ئەو ئیشەی کردیە واتە موهەریجەکە کوشتنە ئەو سێ کەسەی کوشتیە لە ڕۆژنامەکان وێنەی ماسکەکی دادەنێن کەوا شێوەکەی هەر هەمان ئەو شێوەیە کە دواتر ئارتەر makeup ی لەبۆ دەکات خەڵکی شاری گۆتەم خەڵکەکی سەرشێتن یانی حەز بە کاول بوونی شارەکەیان ناکەن بەڵام حەز دەکەن سیاسەتمەدارە گەندەڵەکانی شارەکەیان بڕوخێنن دژی پۆلیسن بۆیە خەڵک ئەو ماسکە وەکو idol ێک دەبینن وەکو شتەکی گەورە دەبینن کاریان تێ بکە و دەبنە شوێنگرەوەی ئەو ماسکە خەڵک ئەو ماسکە دەپۆشی بۆیە ئارتەر کاتێک کە لە کۆتاییەکەی ماسکەکەشی دادەنێ هەمان ئەو ماسکە دادەنێ کە پۆلیس بڵاوی کردبووەوە واتە ئارثەر خۆی ماسکەکەی خۆی دروست ناکا بەڵکو لەسەر شێوەی ئەو ماسکە دایدەنێ کاتێک کە پۆلیس بڵاوی کردوە وتی ئەو کەسە چی موهەڕیج خەڵکی کوشتیە. دیمەن لە چ کاکە شیکردنەوەی لەبۆ بکەم دیمەنی دوو هاوڕێیەکەی ئارثەری نەن دەچنە ژووری دەچنە شوقەی ئارثەری و پێی دەڵێن دەڵێن دایکت مردیە مەهاتینە ئارثەر ئەو کات خەریکی دانانی ماسکە بەڵام ماسکەکەی سپیە شێوەیەکی زۆر ترسناکی هەیە بەڵام ئیزعاجی سەیرکردنی ئارثەر یەک لە دوو هاوڕێیەکەی خۆی کە لە ئیش برادەری بوون دەیکوژی بەڵام کەسەچکەی لەگەڵە ئەو برادەرەکەی دووەمی یەکەکی بچووکە واتە قەزەمە ئاخر ئەوی ناکوژی. ئەو لەقتەیە بە من یەککە لە باشترین ئەو دیمەنانەی لە کاملی ئەو ساڵ بینیمە لەبەر چ؟ ئەو بچووکەکە واتە قەزەمەکە تەمشای ئارثەری دەکا دەڵێ ئەتوو ئەمن دەکوژی تەواو بەڵام تەمشای ئارثەریش ئەمەش تەمشای ئارثەری دەکەن وەکو بینەر دەڵێن لەوانەیە بیکوژی لەوانەشە نەیکوژی یعنی بینەر نازانی دەیکوژی یان نایکوژی دیمەنەکە وایە ئارثەر شێوەی بە خوێنە بەڵام پێش دەکەنی کابراش قەزەمە بچووکەکە لێی تێک دەچی دەیکوژی یان نایکوژی؟ ئارثەر دەڵێ من تۆ ناکوژم تۆ بڕۆ. کاتێک کە قەزەمەکە دەستە لای دەرگای، دەرگایەکەی پێ ناکرێتەوە چونکە ئەوەکەی بەرزە. داوا لە ئارثەر دەکات دەڵێ گە دەرگام لە بکەوێ بڕۆ. لەو کاتە ئەمن بۆم بە یانی لە مێشکم وابوو گوتم لەوانەیە ئارثەر بە ئەنقەست پێی بڵێ بڕۆ دەزانی دەستی ناگاتە دەرگای دوایە دەیکوژی. بەڵام ئارثەر دەرگای بۆ دەکاتەوە سەری ماچ دەکات دەڵێت تۆ یەکی لەو کەسانەی کە بەردەوام پشتگیری منت کردی و قسەی ناخۆشت بە من نەوتویە تۆ ئازادی بڕۆ وا لە بینەر دەکا بە دوو شێوە فکر دەکاتەوە دەیکوژی نایکوژی ئیزنی دەدا دەزانی کەوا دەرگایەکە بەدەستی وی ناکرێتەوە ئایا پلانە داینایە یاخود نا و دوایە شتەکی گەورەتر ڕوودایش دەڵێت تۆ لەگەڵ من زۆر باش بووی بۆیە من ناتکوژم تۆ ئازادی بڕۆ با بێینە سەر کۆتایی فیلمەکەی. جەماعەتی بەرنامەکەی مێری واتە ی ڕۆبەرت دنیرۆی تەلەفۆن لە بۆ ئارثەری دەکەن دەڵێن ئەو ڤیدیۆی تو کاردانەوەکی زۆری هەبوو واتە بوویتە viral وەکو social media ی ئێستا حەز دەکەین بێ بەر پرۆگرامەکەمان و مێری بانگت دەکات دەوێت بێتە سەر stage و میوانداریت بکە لە بۆ زیادکردنی بینەری تەبان ئەوە ینی بەکاری دێنن لە بەرەوەی بینەری زیاتر دەین بەرنامەکەیان ئارثەر دەڵێ okay ئارثەر ماست دموچاوی خۆی تەواو makeup ی خۆی تەواو دەکە وەکو ئارث وەکو جۆکەر و جلوبەرگەکەی خۆشی دەپۆشیتن و کامل سیقەی هەیە کە ئێستا ئەو کەسەکی تەواوە، کەسێکە کە لەناو ئەو جلوبەرگ و makeup ەی دەتوانێت هەموو شتێک بکات، کەس ناتوانێت ڕێگری لێ بکات، پێشتر کە ئارثەر بوو نەیدەتوانی هەموو شتێکی بکات، سیقەی بەخۆی نەبوو، بەڵام کە ئێستا بوویتە جۆکەر تەواو سیقەی بەخۆی هەیە، خەڵک تەنانەت خەڵک لاسایی دەکەنەوە، لاسای پیاوکوژە clown ەکەی دەکەنەوە، موهەرجەکەی دەکەنەوە، سیقەی بەخۆی هەیە، بۆیە دەچێتە بەرنامەکەی ڕۆبەرت دنیرۆی بەڵام پێش ئەوەی بستە ناو پرۆگرامەکەی و لە trailer ەکەش ئەو شتە هەیە دەڵێتە مێری دەڵێت تکایە مێری دەتوانی وەکو جۆکەر بانگم بکەیت نەک وەکو ئارثەر ئارثەر لۆ ئەو قسەیەش دەکات لەبەرئەوەی کاتێک کە مێری قەشمەری بە ئارثەری کرد لە دیمەنەکانی تەلەفزیۆنەکەی ڕۆبەرت دنیرۆ پێی گوت ئەو جۆکەرە واتە گاڵتەجارە وەکو قەشمەری کردن گوتی جۆکەر نەک وەکو کارەکتەرەکەی وەکو شتێکی باش قەشمەری پێ کەوتیش جۆکەرە بەڵام ئارثەر ئەو کەلیمەی جۆکەرەی واتە ئەو قەشمەری کردنەی دەکاتە سیمبولی ئەوەی کە بەڵێ ئەو جۆکەرە بەڵام جۆکەرەکە سیقەی بەخۆی هەیە واتە شتێکی فەلسەفیە قسەیەکی فەلسەفیە کەسە کە جوێنێکت پێ دەدا خەڵک کە مەسەلەن بە عام قسەیەکت پێ دەڵێن بۆ نمونە پێ دەڵێن لوت درێژ یان دەڵێن چاو گەورە یان دەڵێن بەژن کورت ئەتوو بێت و ئەو nickname ەی وەرگری و وە شانازی بەوەی بکەی کە ئەتوو وای کەواتە کەسێکی سەرکەوتووی ئەو جۆکەرەش لێرە وایە ئارثەر ناوی جۆکەر هەڵدەگری چونکە وەکو قەشمەری پێکردن بە ناوی جۆکەری بانگ کرا بۆیە وەری دەگری ئارثەر لە بیدایەت یانی لە ناوەڕاستی فیلمەکەش چەند جار بۆمان دروست دەبیت ئارثەر کاتێک کە دەیەوێ ڕاهێنانی ئەوەی بکە لەو بەرنامەی بەشداری بکە دەمانچە لەسەر ئێرەی خۆی دادەنێ دەڵێ من لەوانەیە یانی بینەر وای بۆ دروست دەبی دەڵێ ئەکید لە کۆتایی فیلمەکەی ئارثەر خۆی دەکوژی یانی ئەمە لە مێشکی خۆم دانام گوتم okay کۆتایەکەی بۆ شێوازە دەبی ئارثەر کۆتایەکەی خۆی دەکوژی لەناو بەرنامەی live شتەکی جوانە هەرچەندە خراپە بەڵام جوانیشە ئارثەر دەستە بەرنامەی مێری مێری دەڵێ نوکتەکمان لۆ بڵێ ئارثەر دەڵێ هەندێک نوکتەی نوکتەی قۆڕ دەڵێ کەسێک سیارە لێیدا مرد ئەوە نوکتە نیە تەبعەن دواتر ئارثەر دەبینی تەواو دڵی خۆی دەکاتەوە دادەبەزیتە سەر کۆمەڵگە بەگشتی قسە بە کۆمەڵگەی دەڵێ قسە بە سیاسەتمەدارەکان دەڵێ و لە کۆتایی قسە بە مێریش دەڵێ ئەتو کەسەکی خراپی و قەشمەریت بە من کرد و وات لە من کرد خەڵک پێم پێ بکەنی نەک ئەو پێکەنینەی کە ئارثەر پێویستێتی بەڵکو ئەو پێکەنینەی کە خەڵک لە بۆ خۆشی وەرگرتن پێم پێ بکەنن نەک وەکو ڕێزگرتنەک پێکەنینەکەیان بۆیە ئارثەر دەمانچەکەی دەدەین لە پەخشی ڕاستەوخۆ مێری دەکوژین کوشتنی مێری زۆر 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 کاریگەرە لەبەرئەوەی کارێکی زۆر جۆکەرانیە ئەگەر کارەکتەری جۆکەر بناسی کوشتنەکانی جۆکەر کە کەسێکی دەکوژی یەکسەرە بێ بیرکردنەوەیە یانی ئەوە نیە دەمانچەکە دەربینی بیر بکاتەوە بیکوژم یان نەیکوژم بەڵکو دەردێنی و دەیتەقێنی یانی. ئەکیدە لە شتەکی ئەوجە دەیکا گرنگی بە هیچ نادا هیچ شتێک نییە بیدۆڕێنی جۆکەر و دەست دەداتە کامیرەکەی دەیەوێ قسە بکا بەڵام cut ی دەکەن ئەو حەرەکەیانەش زۆر زۆر جۆکەرە تەنانەت جێی لێ نییە پۆلیس دەیگری یان نایگری چونکە لە دیمەنی ڕاستەوخۆ پاشەوی پۆلیس یەکسەر ئارثەریان دەستگیر کردێ و لەناو ئۆتۆمبێلەکەیان دەیانەوێ بیبەن بەڵام کاتێک کە خەڵک لە دەرەوە خەڵکی خەریکی خۆپیشاندان و و جوڵانەوەیەک دروست بووە کە خەڵک هەموو ماسکی جۆکەریان بەستایە و لە پاش دەعمە سەیارەکەی ئارثەری دەردەینن و و ئارثەر هەڵدەستەوە تەماشای هەمووان دەکا دەبینی کە خەڵک شوێ شوێنی شوێ قسەکانی وی دەکەون خەڵک ئەویان پێ idol ە پێیان وایە کەسەکی گەورەیە و شوێنکەوتەی وین ئارثەر بە دمچای هەموو خوێنە تەبعەن بە خوێنەکەی خۆی وەکو هیث لێجەر ئێرەی خۆی دەکاتە جۆکەر smile ەکی بە خوێن دادەنێ تەواو لێرە بۆ مامە دیار دەکەوی کەوا بزەبت کارەکتەری جۆکەر دروست بوو هەر لەو کاتەش یەکێک لە شوێنگرەوەکانی جۆکەر یاخود ئەو کەسانەی کە موعجیب بوون بە کارەکتەری جۆکەر بەدوای تۆماس وەین و بروس وەین و خێزانەکەی دەکەون یانی هاوژینەکەی دەکەون بزەبت دایک و باوکی باتمانی دەکوژن و باتمان لەسەر لاشەی دایک و باوکی وەستاوە بزەبت وەکو فیلمەکانی Dark Knight ئەگەر بینیوتە یاخود هەر فیلمەکی باتمان دەبی تۆماس وەین و دایکی بکوژرێن و بی باتمان سەیری جەوەکەی بکا و یان ئەویش ببتە کەسەکی خراپ تۆڵەی باوک و دایکی بسێنێتەوە یاخی یانیش دەبی ببتە کەسەکی زۆر زۆر باش بەو شێوازە تۆڵەی دایک و باوکی خۆی بکاتەوە واتە هەم باتمان دروست بوو کە بروس وەینە دەبتە باتمان بە کوشتنی دایک و باوکی لەلایەن کەسەک کە ماسکی جۆکەری بەستایە و هەمیش کارەکتەری جۆکەری لە کۆتاییەکەی دروست بوو کۆتایەکەم زۆر زۆر بەدڵ بوو بەڵام وامزانی فیلمەکە لێرە تەواو هەرچەندە لێوەش تەواو بە کێشەم نەبوو بەڵام بزەبت لەقتەکی دیکەمان هەیە ئەویش ئارثەر لە نەخۆشخانەی ئارکەمیە، لە نەخۆشخانەی دەروونییە و لەوێ داندرایە. جلێکی سپی لەبەرە، دیوارەکان هەموو سپینە. ئارثەر لەگەڵ یەک لە پزیشکەکان قسەی دەکا. ئارثەر لە مێشکی خۆی خەریکی دروستکردنی joke ەکیە، واتە نوکتەیەکیە. پزیشکەکە پێی دەڵێ، دەڵێ دەتوانی ئەو joke ەم پێ بڵێی؟ دەڵێ نەخێر، چونکە لێم تێناگەی. ئەو قسەیە زۆر زۆر مهیمە. لەبەر چ؟ هەموومان دەتانین نوکتەی بڵێن بەڵام کاتێک ئەمە نوکتەی دەڵێن حەز دەکەین خەرک پێ بکەنین یعنی ئەم خەڵکی مەسەلەن لە social media ی لە تیک تۆک لە هەر لە سناپچات لە ئینستاگرام لە فەیسبوک بە زۆری دەیەوێت خەڵک جێ لێ ڕابگری خۆی دەکاتە فلیم خۆی دەکاتە قەشمەر خۆی دەکاتە جۆکەر بەس لەوەی خەڵک تەمەشای بکا و خەڵک بڵێ ئۆ شتەکی کۆمیدی کرد بە تەمەشاکردن view زیاد بێ یعنی جیهان بە گشتی وایە بەڵام ئارثەر عەکسە یعنی جۆکەر عەکسە جۆکەر منەتی بۆ نییە کە جێ لێ ڕادەگری یان نا دەڵێ نەخێر نوکتەکەت پێ ناڵێم چونکە تۆ تێناگەی ئەوە level ەکی دیکەیە ئینسانەکە گەیشتە level ەکی دیکە ئەویش چیە تەواو سیقەی بە خۆی هەیە تەواو شتەکانی خۆی خۆش دەوێ و نایەوێ قسەکەی خۆی بە خەسار بدا لە بۆیەکە چی کە دەزانی تێی ناگا دواتر ئارثەر لە ژوورەکەی دەردێتن و پێیەکانی بە خوێنە کە شتەکی زۆر زۆر فەلسەفەییە چونکە کەسێکی جلک سپی کە لە نەخۆشخانەی دەروونیە دێتە دەری ڕادەکا شوێن پێیەکانی ئەو شوێن پێی خوێنە کە ئەو معنای هەیە کە ئەو ئافرەتەکەی کوشتێ تەوان دواتر ئارثەر دەبینی لە نەخۆشخانەکە ڕادەکا و دێ و دێت لەوێ فیلمەکە کۆتایی پێ دێ بە گۆرانیەکی خۆش. زۆر کەس هەیە دەڵێن ئەو لەقتەیە لەوانەیە بیدایەتی فیلمەکەی بیتن ئەو شتانە لە مێشکی ئارثەر ڕوویدایە هیچ لە ڕووداوەکان ڕووی نەدایە بەڵام من پێم وایە نیە ئەم پێم وایە کچەکە واتە خۆشەویستەکەی ئارثەری ئەوە شتە کە لە مێشکی ئارثەری هەیە و دیمەنی یەکەم جار کە ئارثەر دەستە بەرنامەی مێری کاتێک لە ناو خەڵکی ڕا هەڵدەستەوە نوکتەیەکی دەڵێ و دەستە لای مێری دەست لە ملی دەکات پێم وایە ئەوەش لە ناو مێشکێتی و بەڕاستی ڕووی نەدایە بەڵام شتەکانی دیکە ئەکیدم لەوەی کە هەمووی ڕوویدایە ئەو لەقتەی ئاخیریشی پاش ماوەکی دوور و درێژە ڕوویدایە. ئەو فیلمە فیلمێکی توندە لۆ هەموو کەسێک نییە زۆر خەڵک لە ئۆنڵاین بەتایبەت لێرە نا بەڵام لە ئەمریکا دەڵێن هەست و سۆز بەرامبەر کەسێکی خراپەکار نیشان دەدا لەوانەیە کەسێک نەخۆشی دەروونی هەبیتن بە فیلمی جۆکەر عاتیفەی بجولێتن و لەوانەیە هەمان شت دووبارە بکاتەوە بەڵام وە نییە لەبەرئەوەی زیاد زیاتر لە 10 جار 15 جار زانست ئەوەی سەلماندیە کە فیلمە توند و یاریە توندەکان تەنانەت video game ی توندیش کاریگەری خراپ لەسەر خەڵکی نییە بەڵکو ئەگەر یەکێک بەخۆی خراپی خراپە بە تەمەشاکردنی فیلمەکی لەوانەیە ئەگەری هەیە بڵێم وەڵام ئەو شتە دووبارە دەکەمەوە ئەگەری هەیە بەڵام شتێکی گشتی نییە یعنی ئێستا من ئەو فیلمەم بینیە زیاتر تەعاتفم بەرامبەر ئارثەری هەیە لەبەر ئەوەی کەسەکە لە منداڵیەوە بە خراپی پەروەردە کرایە و بە خراپی لێی درایە کێشەی دەروونی هەیە حکومەت ئەگەر توانیبایان عیلاجەکەی بە بەردەوامی بدەن لەوانەیە چاک باوە ئارثەر یانیش نەیتوانی با کوشتن و بڕینی ئەنجام دابا بەڵام لەبەرئەوەی دەرمانەکانی لێ دەبڕدرێ و بەخۆشی نەخۆشی پێکەنینی هەیە خەڵکی قبوڵی ناکا یانی سەبەب هەیە جۆکەر هیچ شتەکی گەورە ناکا تەنیا ئەوەی گەورە دەکا کە کۆمەڵگە خراپە حکوومەت یاخود سیاسەت مەدارەکانی شاری گۆثەم کە شاری گۆثەم شارێکی خەیاڵیە ها یان بەڕاستی بوونی نییە تەقریبەن وەکو نیۆرکە بەڵام خەیاڵیە جیهانی باتمانیە گۆثەم شاری گۆثەم بەردەوام سیاسەتی. سیاسەتمەدارەکانی زۆر خراپن لە بۆ بەرچی خۆیان خەڵکی هان دەدەن دەنگیان پێ بدەن بەڵام دواتر بەڵێنەکانیان بەجێ ناهێنن و خەڵکی شاری گۆتەم بە خۆی خەڵکێکی زۆر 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 خراپە یعنی خەڵکێکی شەڕانگێزن. جۆکەر شازادەی خراپەکانی شاری گۆتەمە و لە کۆتایی باتمانیش دەبتە شازادەی باشەکانی شاری گۆثەم. دوو هێزی پێچەوانەی یەکتر. فیلمی جۆکەر فیلمێکی نایابە یەکە لە باشترین ئەو فیلمانی بینیومە ئەو شیکردنەوەی من ڕەئی شەخسی خۆمە لەوانەیە تۆ بۆچونی جیاوازت هەبی لەوانەیە من شتەک بە غەڵەتی بە ئێوە بڵێم ئێوە باشتر لە من تێگەیشتبن لە هەر شتێک لە فیلمەکەی لە comment بۆم بنووسە چ شتێکتان لە فیلمی جۆکەر پێ زۆر زۆر ڕاقی بوو چەندین قسەی زۆر زۆر گەورەی تێدایە بابەتەکی زۆر فەلسەفیە لەسەر ئەو کەسانی نەخۆشی دەروونیان هەیە حکوومەت و سیاسەت شاری خراپ خەڵکی خراپ لە شاری خراپ پۆلیسی گەندەڵ بەرنامەی تەلەفزیۆنی کە مەبەستی بەرنامەی تەلەفزیۆنیەکە لێرە مەبەستی social media یە کە چۆن خەڵکی هان دەدا قەشمەری بە یەکتر بکەن و یانی یەکتری گاڵتە بە یەکتری بکەن لە بۆ زیادکردنی ژمارەی بینەر واتە view شتێکی زۆر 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 جوان بوو جۆکەر بینیم چەندین مەعنای دیکەشی هەیە و دەتوانی بە شێوازی دیکەش ئەنگۆ لێکدانەوە لە بۆ فیلمەکە بکەن ئەوە بۆچوونی خۆم بوو ئەگەر لەگە بۆچوونی من هاوڕای شتێکی باشە ئەگەر هاوڕاشی نی ئەوە تەنیا ڤیدیۆیەکە پێویست ناکات dislike ی بکەی یاخود comment ی خراپ بۆ من بنووسی کەەوە تو هیچ نازانی یان ئەوە ئەوهانی ئەوهانە مەچوێن دەر یعنی comment ی ناشرین بە بەرامبەر یەکتری نەنووسین ئەوە ڕەئی شخصی خۆمە لەوانێت ڕەئێکی باشتر و جوانترت هەبی ئەوە کۆتایی هات هیوادارم لایکی ڤیدیۆیەکەی بکەن و subscribe ی channel ەکەم بکەن توانیم بگەینە 25 K تا کۆتایی ئەو ساڵ سوپاستان دەکەم تا ڤیدیۆیەکی دیکە هەر سەیری فیلم و یاری بکەن.